هاولاتیانی باشێری کلاری ناوەندی داری گرمیان بگلین دوی که بیانیان پزیشکان لکاتێکی درەنگدا دێن بۆ دەوام و هاوکات ئەوان بۆ ماوەیەکی زۆر دەمێننەوە بۆ ئەوەی چارەسەری پزیشکیان بۆ بکرێ یاخود بچنە لای پزیشکان لە نەخۆشخانەی گشتی کەلار. بەڵێ من لە سەعات 8 و 10 دەقەوە ڕقم بڕیوە، سەعات 9 و 20 دەقەیە ئێستاکە دکتۆر هاتووە. من داواکارم لە وەزارەتی ناتەندروستی، نەک تەندروستی، وەزارەتی ناتەندروستی ئەم دیمەنە ئەیبینن بە چای خۆتان لە گەرمیانە دەرجە حرارەت پەنجایە، ئەم دیمەنە ئەبینی سەروی پەنجایەک ئەبینی کە مناڵ هەیە، مناڵی دوومانگیە، یەک مانگی لەنە ئەم خەڵەبارخەکە چی تەندروستێکی تیا بەدی بگرێ. هیچ کەسێک بەرپرس نییە لەم نهاتنی دکتۆرە زۆر بەداخەوە، تەنها گەرمیان دکتۆری تیا نیە، هیچ دکتۆرێکی تیا نیە جگە پارە خواردن دزیەتی نەبێ بۆ خۆیان. لە عیادەکانە معرفەت لەگەڵ خەڵکاکەن، بەس بەداخەوە سەعات 9 و 20 دەقەیە تێ بۆ دەوام لە یانزەڵەسیە هیچ کەسی ئیجراتی لێ ناکا. لە سەعات 8 بەیانیەوە هاتووین، هەتاوەکو ئێستا چاوەڕێ هێشتا نەکراونیتە ژوورەوە. بەڵێ بێگومان ماندیور خۆتە زانی چەند گەرمایە، چەند ئارەخەگەین ئێستا زۆر زۆر گەرمە. خۆی ئەگەر ئەو هەموو خەڵکە لە خۆشیان نایە بۆ ئێرە نەخۆشە، ئەگەر بار ئیدارایی باش بێڕوە لە عیادەکان ناڕوە. لە عیادەکان ئەوەن و پێناچێت دکتۆرەکان ئەوەنە باشیان بەدەمتەوە، بەڵام ئێستا سەری ئەو خەڵکەکە هەمین. دكتور يعني الساعة 9:30 يلا يجي وإحنا الساعة 7 موجودين بالباب مال المستشفى وجو حار وشوف انت ازدحام طريقة بروبرين خوشخانين قشتي كلار لباري قرفتي هاولاتيانا ودلي ايما بزيش مان كمو هاوكات فشاري كي زور مان سرا سرباري فشاري او اواراني كرناو چكدا جي قربونا ايما هر خوي لقرميان وكونا خوشخانين قشتي كلار بعام بشيوكي قشتي لە هەموو بەشەکانی پسپۆڕیەکانە کادرمان کەمە. زۆربەی بەشەکان دکتۆرێکمان هەیە دوان سیان، ئەو ینی زۆر زۆر هەمان بێت لەو بەشەیە چوار دکتۆرمان هەیە. ئەمە ئەوەی تر داوامەکەش زۆر و خەڵکەکەش ڕێژەی سەردانکردنیان بۆ نەخۆشخانە زۆرە، لەبەر ئەوەی ئەم ئاوارانە کاریگەرێکی زۆریان هەیە لەسەر زیادکردنی ئەو ژمارەیە. پزیشک بە پێی جەدوەلی خۆی هەنێ جار مەسەلەن لە قاوش سەردانی نەخۆشەکانەکە دوای تەواو بوو ئەنجا چێتە ئەوە ئیتر جاری وایە مەسەلەن گەر گرفتی هاتوو چۆشی بۆ دروست بێ، چکە زۆربەی دکتۆرەکانیش لەناو خەڵکی کەلار نین لە شوێنەکانی ترەوەیە. ساڵانە بەتایبەت لە کاتی هاتنی وەرزی گەرمادا لە نێوەندی نەخۆشخانەکاندا هاوڵاتیان بە شێوەیەک ماندوو دەکرێن، وەک خۆیان دەڵێن ئەگەر نەخۆشیش نەبن نەخۆش دەکەون. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.